بسم الله الرحمن الرحيم بینران و بیسرانی عزیز و خوشویستی پیام سلام و مهربانی و رحمت و برکتی خدا تان لسر بی و امکات و گشکاتک تان شاد و کامران بیت درود و سلام بو سر جانی پاچی پیغمبرمان پیشوا و رابرمان محمد هتاوکو روشی دعایی بو یار و یاور و کسو کارو شون کوتوانی عزیزان و خوشویستانم هیوادارم بختورو کامران بن و خواهی پروردگار گجلایک من بپارزه لنه همه تکانی روشگار و چی باشه بیکات نصیب من و برچاو روشنی من پی ببخشه باوی هنگاوکان من برچاو روشنان بنین چی باشه او بکین و چی خرابه لی دور بکوین و خواهی پروردگار لم سرمایه دا گجلایک بپارزه هیوادارین جگتان گرمونرم بی و هیوادارین که انشاءالله تندرستی تان باش بی خوش حالین لبرنامه بفری ام هینیش به اوی خوشویست و عزیز دگی نوا عزیزان و خوشویستانم امرو لگل میوان عزیز و خوشویست که من بررز ما مستا محمد احمد زانه اینی زور بخیرات نیده کین باز لنعمتی مندال دکین آیا مندال چیه؟ مندال او بو نوره که هر بیهنین یعنی بابلین لدائق ببیو اما ویلی سرشقامی کین یعن چون معاملی لگل کین چون پروردی کین و آیا ام نعمت گوره که کسانی کن تواوی تمنیان راده کن بدوی ام دکتورو ام حشیمو ام لقمان دابوی که دوای چین دست که وی تو خوای پروردگار من دال چین پی ببخشه بلام کسانی چین خوای پروردگار با آسانی من دال یعن پی دبخشه آیا اوانی که من دال یعنی لجیرم تحقیق کنو دردسین و اوانی که من دالی پی بخشیون خوای پروردگار دتوانن لجیرم تحقیق کنو دربچنو من داله چی صالح بین نبرهم دمانه وی امرو لگل میوان عزیز و خوش شویسته کمان ماموستا محمد باسی او بکین که چون معاملهان لگل بکین لگل من دالان دا و چون پروردهان بکین و چون دتوانین ولامگوی پروردگاری برزو بالا بدین و باوی که او نعمت گوری پی بخشیوین ماموستا جان زور بخیر بیو سپاسی آماده بوند دکین که امرو بم سرمایه و بم بفرا برستان عزیزتان ششاوه اتان توانی و با سیاره بین با پیهاتون و برکتشی گوره انشاءالله خواهی گوره عزیز بودن و سیو سپاسی آماده بودن دکین پیده زنین ما مستادمه و سرطا لو دست پیب کین مندال نعمتی مندال چه بخششی که للاین خواهی پروردگاره و چه برکتشی الهیه و چه آوردانویشی خدای پروردگاره لبندکانی که دوی بسریان بکاته و دمانو سرطا لو دست پیب کین ام نعمت تشيو شلون ما مريت قبل كين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاه والسلام على خير خلقه محمد واله وصحبه اجمعين الى يوم الدين بناوي اخوي بخشن دو مهربان درود والصلاه لسجاني باكي بيغمر ما صلى الله عليه وسلم ولسر يارو يا وران وشن كوتواني تاروج دوائي براسي كاك بختيان امروكا ايمي امتي بيغمر صلى الله عليه وسلم اويك ديالا خريكا بلو دوا ودشين بيجنا كوين واورق القراني بيروز نادينا وك بياميكي خوي پرودگارا ولچيروكو بسلهاتي بيغمران سلام اخوان لسربي وايني باكي بيروز اسلام وباو با بيراني ايما بيش همشت براسي بيويسا ايني باكي بيروز اسلام بيناسي كي جواني هي بو خيزان بو خانوادا بو پیاو جن و هروها بو منال و چونتی پیکهنانی هیلانی کی جوان هر یک یک لئیم پیش اوی که اونی تجوانی ها بی که هاوسر دروز بکا خیزان دروز بکا براسی آینی پاکی پیروز اسلام رینمایی اکا و چاو روشنی پیده بخشه و برنامه کی جوانی با دارشتوه بو ایما براسی خیزان للای آینی پاکی پیروز اسلام پیروزه و گوره و جوانه و بنیاتو وکو علیت کولکی بشریته چون که هچی لسر زویه دجی هر هم و کمان لدائیک لباوکیک بوین لدائیک و لناو ناز و نعمتی که خوشویستی دائیکا لباوشی دائیکا بوین مگر کسانک خوان خواست که پیش هاتن دنیایان یا دوای هاتن دنیایان دایکیان لدست دابید اما انش که زور کمن بلام فضلی خواهی پروادگار اونده گوریه بسر ایموان
ئاینێکی جوانی بۆ ناردوین پەیامێکی جوانی بۆ ناردوین پەروەردگاری میهرەبان لە یەکەم ئادەمەوە لە یەکەم بەشەرەوە لە یەکەم مرۆڤەوە کە دروستی ئەکات بەڕێز و بەحورمەتەوە سەیری ئەکات وەلەقەد کەڕەمنا بەنی ئادەم خۆی گەورە بۆ دەست پێ دەکات و بۆ شێوازی دروستکردنەکەیشی بەڕێز و بەحورمەتەوە پەروەردگاری میهرەبان باسی دەکاو و لە هەمان کاتیشا مرۆڤ ئەوەندە گەورەیە کە پەروەردگاری میهرەبانە فەرمێ وەسەخخەرە لەکم مافی سەماواتی وەلئەرض چی لە بوونەوەردا هەیە چی هەموو لە ئەستێرە و مانگ و ئەم فەلەکیات و با بڵێن بوونەوەرە گەورە هەر هەمووەکەی بۆ ئێمەی مرۆڤ دروست بووە بۆ بەشەرێک دروست بووە کە ئەویش ئینسانە ئەو ئینسانش دایک و باوکێک کە لە ئەوڵەوە خی پەروەردگار بۆی باسکردوین لە ئادەم و لە حەواوە دروست بوون بەڵام ئەوەی کە گرنگە بەڕاستی نیعمەتی لە نیعمەتەکانی پەروەردگار کە خۆی بۆی باسکردوین نیعمەتی ئەولادە ئەلمال و والبنونە زینە الحیاتی الدنیا والباقیات الصالحات و خەیرون عند ڕبیکە ثەوابە و خەیرون ئەمەلا خی پەروەردگار ناز و نیعمەتی ئەولاد و پێکهێنانی خێزان و هەروەها ماڵێکی جوان و خانەوادەیەکی شیرین پەروەردگاری میهرەبان بە زینەت و بە جوانی و هەروەکو چۆن لایەتە پیرۆزەکانی کە دەرئەکەوێت بە قوڕەت و ئەعیون یا قوڕەت و عەین ناوی بردوون و چیرۆیەکی زۆر پێغەمبەرانمان هەیە سەلامی خوان لەسەر بێ خوای گەورە لە قورئانی پیرۆزە باسی دایکیانەکە و باسی عائلە و خانەوادەکانەکە و باسی مناڵی ئەم پێغەمبەرانەمان بۆ دەکا چ جای پێغەمبەرەکەی خۆمان کە محەممەد المستەفایە سەلی الله علیه وسلم کە چیرۆکێکی بەڕاستی زۆر گەورە و سەرنجڕاکێش و هەروەها دڵتەزێن و ناڕەحەتی و مەینەتی کە بینیوە و هەروەها ئەو دایکە بەڕێزەی کە شیری پێداوە کەواتە ئاینی پینۆزی ئیسلام ئەڕوانێتە مرۆڤ وەکو ڕێس وەکو گەورەیی وەکو ئەوەی کە بفەرمێت من خۆرم کە دروست کردووە بۆ تۆم دروست کردووە من مانگم کە دروست کردووە ئەستێرەکان ئاو هەوا شاخ و داخ دەشت و دەر ئاو کانی حەچی جوانیەکانە چۆلەکە و باڵندە و تەیر و تویور حەچیم دروست کردووە هەمیم لەبەر تۆ دروست کردووە چونکە تۆ مرۆڤێکی بەڕاستی بەدیهێنراوی دەستی پەروەردگارین پەروەردگاری میهرەبان شانازیمان پێوە دەکا و ئەنتم الئەعلەونە ئین کونتم مؤمینین ئێوە زۆر بەڕێزن و خوای گەورە خۆیە فەرمی یوحیبوهم و یوحیبونەه خوای گەورە ئێمەی خۆش دەوێت و ئێمەش خوای گەورەمان خۆش دەوێت چونکە بەڕاستی پەروەردگارمانە بەدیهێنەرمانە جا چ جای ئەوەی کە کاتێک نیعمەتی لە نیعمەتەکانی خوای پەروەردگار کاتێک گەنجێکمان لاوێکمان چ کوڕ بێ چ کچ بێ کە هاوسەرگیری دروستەکەن و خانەوادەیەک بەدیئێنن ئانەوێت شو بکەن و ژن بێنن بەڕاستی ئاینی پاکی پیرۆزی ئیسلام یەکێ لەو شتانە کە ئیدا بەگوێمانە ئەمری پەروەردگارە کە تۆ ژن ئێنی دادەیەک شو دەکا و لە هەمان کاتیشا پێمان دەڵێت و پێمان دەفەرمێ بۆ ئەوەی کە نەوە بخەنەوە ئەو نەوانش ئەبێ بە بەرنامە بێ بە جوانی بێت بە دوعاو پارانەوە بێ ڕەبی هەبلی من الصالحین ئەمە دوعای پێغەمبەرانە سەلامی خوان لەسەر بێ یا رب قالە ڕەبی هەبلی من لەدونکە ذوریەتەن طەیبە زەکەریا پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ ئاوە دوعای کرد خوای گیان مناڵێکم پێ ببەخشی مناڵێکی پاک بێ جوان بێ و دوور بێ لەوەی کە شەیطان و کردەوەی خراپ و لارولەوێری و ئەنواع و ئەشکال لە شتە پیسەکانی سەرزەوی دروست بکەن من لێرەوە بەڕاستی دەستخۆشی لە جەنابت و هەروەها لە کەناڵە بەڕێزەکەی جەنابی شتانەکەین کە ئالەم کات و ساتەدا کۆمەڵێ ئەخبار و دەنگ و باس و بیسرا و بینراو دەبینین کە گاڵتەکردن یا فڕێدان مناڵ لە سەرمایە ڕق بێتەوە من ئەو ڕووداوەی کە بینیم بەڕاستی گریام و دڵم تەزی کە سەیرم کرد سەگێک چەندە بە وەفایە خی گەورەم سەخەری کردووە کە بۆ مرۆڤ ئیش بکا ئەو حەرەسیات و پاسەوانی مناڵێکەکە هەتاوەکو بەیانی بەڵام تخواوەرە ئەو دایک و باوکە ئەبێ چ دایک و باوکێک بێت ئەبێ چ مرۆڤێک بن ئەبێ چ ئینسانێک بن لە سەر ڕووی زەویە لەم کوردوسانە جوانەدا کە نمونەیەکی جوانین لە دایک و باوکایەتی و لە پەروەردەکردنی مناڵ و هەروەها لە ڕێز و لە حورمەت و لە چاکە و چاکەک خوازی کە بەداخەوە بچێ مناڵەکەی ببا فڕێی بدا و
ورقبه تو وسلما بيكوجو وخلكيش باعجاب لي كبداخه وامل عيني باكي بيروز اسلاما برنامج رجيه كرا واجر كسك منالكي نويست يا لشرما بي يا لترسابي لا لبرهر هو يقبل هو كان براسي اتوانيت وكو بيشوتر بيستومانو ككميشا زور حالتي ونادرو كم رويدا وكا منالكي امبردو بجواني لبردمي مزغوتي كان دايان ناوا بووي مسلماني خير خوانزك بی با تو بخیوی بکاو و جوری بکام من خوام عفرت مارب ریوا داده یک مارب ری باو کی بچپانی بجیم و تیم ما مصیب رس ام کشم لحقت هکشی من نیم بلام پیشش من نوتو بلام ل روی مارک نکو آبی تو حلی کی بود ازی تو و تم راست کی کام پیاو مردا ام پیاو چالاکا ام پیاو مسلمانا ام پیاو دیندارم ام مناله له به هر چوریک به چون که توانی نیه چه دای کوباوی که اگر برایگی یک شرعی بیت یا برایگی یک ناشرعی بیت او مناله گناهی هیج نیه و نابه بچاوی که سوکی سیر کرده که پیغمبر من صلی الله علیه و سلم آفرتک دارن پی سی اکن بو اوی که حدی لبیرید افرمید چی تا افرمید حاملم لی وسانه تاو کو حمله کی دانه لدوایا کداینا فرمی کسی بخیوی که فرمی نخیر فرمی برو خود بخیوی که حتی صحابه اگر نالن کاتی هنای و ک لتی نانش بدستی او بو یعنی رز و حرمت لمروف گیرا و عینی پاکی پیروز اسلام برنامه کی تیر و تسلم و برنامه کی جوانه حق و ما فی منالانو چاوگشکانی دیاری که 2400 سال پیش جرنامه جهانی بو ما فی مروف براسی 1400 سال نه بلکو بگره لو روژو آدم دابزیو لچیروی که پیغمبر موسی و سلامی خواهی لسر بی و لچیروی که عیسی کوری مریم و سلامی خواهی لسر بی که خواهی گوره چیروی که نن کشی باسکا که چون مریمی لسکابو پیش اوی کبی بی وتی خواهی گیان اینی نذرت ما فی بطنی محررن فتقبل منی خواهی گیان اوی که لناو سکمایا ای بخشم بو اوی که خزمتی بیت المقدس که خزمتی مالی توب که بلام کاتی کش کبوی او بو که مریم جوانکی دایی که پیغمبر یک سلامی خواهی لسر بی براسی لم کاتی دا ما که که بختیار پیویسا تلفزیون کن رادیو کن روشن بیر کن اوانی که براسی لپرلمان همو توی جکانی مجتمع و کوملگان بین جواب وقصب کن لسر ام دیار دنا دزیوانه که برانبر بمنالو برانبر بسوتاندنیانو و برانبر بجنسوتاندنو امانه که من براسی پیامه کم بلاو کده وتم کشتنی جنو و هر وها لناو بردنی آفرت لئیشو لکارکانی فرعونو ابو جهل بوا و کشتنی منال براسی لکارکانی ابو فرعونی مصر سدمی موسا بوا سلامی خواهی لسر کواتا نعمتا کان اوی کباس کد براسی اولاد منال نعمتك لنعمتك لإخواك إي بخشي خواهي بربردقار ما موسى يعني ده شيء من دال أم حالة تجاري شي تر يعني دوباره ببيته أم حالتي من دال بوي برز دا مرشد بيكر بهر هكارك لهكاركان هكارك لترسانا لبرسانا بابتك بيون دي بنا شرعيبون وهي بشرعيبون يا هر بابتي شي تر يعني عائلك من دالك شرعي شبس بيان بخيو ناكري همو أمانا يعني قرفتي يعني هيك ناتوانا يعني أم من دالا برورد بكن يعني باشین رجع او نیه که لرگی کسی چی صالح و لرگی ما مستعی چی مزگوتویه لرگی پیاوی چی یعنی چون پیاوی چی دیاره و پیاوی چی اهلی مزگوتویه لرگی اگر هز لحوا همویان دترسی بجوانی به پیستری تو بایه اومن دالا جیانی نسپیره بایه اومن دالا لبردرگای مزگوتویه لبرشونه چی گشتی دامن ری بایی ام حالت جاری چی تیر دوباره نبیتا و که وقتی دیاره براسی بداخوا کاملا دیار ده که من پیشترش حزم کرد برنامه که جناب یکم امر را که روزی هینیه روزی که مبارک و پیروزه باسی نعمتی بخشینی منال چکش چکور که ای بخشی خواجهان به ایم بدای کو باوکان اما یکی که لتوار کان توری که من حزم کرد براسی بیرمندانی امی لتمان بتوانن لکنال کان و ولی رو منالم به ما مصیانی برزو و تارخوان کانی شاری سلیمانی و بتایبتی کدوسان سرجم که تمرکز بکنه سر ام دیاده دزیوانه چون که براسی یک منال آینی پاکی پیروز اسلامه یک منال یک رول یک انسان اگر بیاد تو کو او منالی که لسوریا رقبوه دوای اوی که
بە تۆپ و تیاری وڵاتە بەناو پێشکەوتووە درندەکانی ئەم سەردەمەکە بە هەچی چەک و ئەسلیحە لە عایلە و خانەوادە و لە ماڵ و لە هێلانە جوانەکانی مرۆڤەکانی ئەم سەرزەویە ئەدەن کە ئەوێژەوە بوو دوای ئەوەی لە دەزلانی کەس و کار و دایک و باوک و خوشک و برا بە تەنیا مایەوە. بەڕاستی ئەوەش وەکو چۆن ئەو گەنجە جوانە مناڵەکە کە خنکاو هاتە قەراغ دەریاوە ڕووی هەموو عالەمی ڕەش کرد بە تایبەتی گەورە پیاوان، بەڕاستی بە تایبەتی ئومەیمی متەحیدە، بەڕاستی با بڵێن مافی مرۆڤی عالەمی کە هەر بەناو مافی مرۆڤن. من ئەوەندە ئاڵێم مامۆسایانی ئاینی پێویستە لە سەریان کە زۆر هەوڵ بدەن تێ بکۆشن بە خەڵکی بڵێن و بۆ ئەوەی کە نرخی مرۆڤ زۆر زۆر گەورەیە. مرۆڤ پێغەمبەر صلی الله علیه وسلم لە حەدیسێکی سەحیحدا فەرمێن ڕوخاندنی کەعبە بەڵکو هەموو دنیا ئەهوەنترە لە لای خوا لە کوشتنی ئیماندارێ، لە کوشتنی موسڵمانێت. یعنی مرۆڤ ئەوەندە گەورەیە لە لای پەروەردگار، لە ئاینی پاکی پیرۆزی ئیسلام. یعنی ئەگەر بێت و ئەوەندەی پەنجەی مرۆڤێ ببڕێ بە بۆنەی هەر کەسێکەوە بێ یا بە بۆنەی شتێکەوە بێ، ئەبێ خوێنی بیرێ. ئەگەر چاوێکی کوێر ببێ ئەبێ خوێنی بیرێت. ئەگەر گوێچکەیە، ئەگەر شوێنێ ئەعزایە لە ئەعزاکانی یا دەسی یا قاچی، کەواتانێ ئەبێ ئێمە بە پێداچوونەوەیەک بە ژیانی خۆمانە بکەین. بەداخەوە کە بەڕاستی ئەو کاتە ژیان خۆشە کە ئەچێتە خزمەتی ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ، گوێی لە گریانی مناڵێکە، دایکی ئەڕوات کۆیلەیە، مرۆڤەکانی سەر زەوی ئەو کاتە پێش ئیسلام کۆیلە بوون، دایک لە مناڵە کرا، مناڵیش لە دایکە کرا، هاتە دەرەوە فەرمی ئەمە چییە؟ دیارە ئاسەواری کۆیلایەتی کاکە بەختیارتاوە کە ئێستا وەکو ماوە و لە هەمان کاتشا ئاینی پیرۆزی ئیسلام بە جوانیەکانی خۆی قەدەغەی کرد و نەیهێشت و وازی لێهێنان و خەڵکی تێگەیان کە مرۆڤەکان هەمیان یەکسانن لە لای خوا. ئینا ئەکرەمەکم عیند اللهی ئەتقاکم ئیدانە، بەڕێزترتان لە لای خوا ئەو کەسەیە کە ئاوا لە لای خوا بەڕێز بێ، دیندار بێ، خواناز بێ، مرۆڤ بێ، جا هەر کەسێک هەبێ، عەرەب بێ، کورد بێ، فارس بێ، نێر بێ، نێر بێ، هەر کەسێ بێت. بۆیە فەرمێ کاتێ هاتە دەرەوە سەیری کەوتیان و فەرمی چییە؟ فەرمی ئەمە دایکی کۆیلەیە، عەبدە، فرۆشتویانە، بەڵام مناڵەکەیان نەفرۆشتووە. بۆیە یەکسەر ئیمامی عومەر لێیە پەیامێکی دەرکرد، ئەمە دیارە لەسەر حکومەتی هەموو کاتێک واجبە لەسەر شانی کە پەیامی هەبێ. بەڕاستیەکەی ئەبوایە بگریاینە، ئەبوایە ئێمە لە تاو ئەو دوو مناڵەیە، ئەو مناڵانە کە ئاوایان لێدێت یا لێیان هات یا لە تۆڕە کۆمەڵایەتیەکانە بڵاوە کرێتەوە، وەکو ئەوەی جەنابت باسی کرد کە ئەهێنرێت لە سەرمایە و سەرمایەتی و بۆگرێگانی هەتا وەلو کانە بۆ پێکردنی ئەمە نابێ پێکردنەوە. مافێکی هەیە کە ئەو تەعزی بە چێژێت تۆ پێکردنی ئەمە شتێکی ناشەرعی و ناڕەوای و دروست نییە. بەڕاستی ئێمە وەکو ئیمامی عومەر یەکسەر پەیامێکی دەرکرد، فەرمی لەمە دوا بۆ هیچ کەسێک نییە ئەولاد لە دایکی بکا. ئەگەر کڕین و فرۆشتنی پێوە کرا، دیارە ئەمە ئیسلام کڕین و فرۆشتنی بەوانە قەدەغە کردو مرۆڤ. بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمی من فرق بین والدة وولده ئەو وولدها فرق الله بینه وبین الأحبة يوم القيامة. هەر کەسێ جیاوازی بکات، هەر کەسێ فرق یعنی تفریق بکا لە بینی دایک و ئەولادەکەیە، جا ئەمە ئەگە دایک و ئەولاد بەعامە، یعنی حتا بێچوویەک، حتا حیواناتێک، ئەگەر هەتا ئەو کاتێک کە گەورە ئەبێت واجبە کە ئەبێت لە لای دایکی خۆی بێت، خوای گەورە ئەو ڕەحمە ئەو سۆزەکە دروستی کردووە لە دایکانە، بەڕاستی لە هیچ کەسێکانی. بۆیە لێرەدا مەوەسەکەمان لەسەر ئەوەیە کە ئێمە هەمومان پێویستە لەسەر شانمان، یەکێ لە عالمە گەورەکانی شاری بەغدا، لە سەردەمەکانی زێڕینی ئیسلامە، ئافرێتێک لەگەڵ کەس و کاریا دێت، ئەڵێت حامیلە ئەبێت، ئەڵێ کەس و کاری زۆری لێیەکن دیارە بێوەژن بووە، ئەبێ پێمان بڵێ ئەم مناڵە هی کێیە؟ ئەو جەڵێ هینی فلان عالمە، من شوم کردووە بەو کاتێکی هێنن بۆ لام عالمە بەڕێزە و لە حەقەتەکە تێگە، ئەڵێ بڵێ قوربان ئەمە مناڵی منە، ئەم ژنە خێزانی منە، یعنی لێرەدا ئەی پۆشێت، ئەی پۆشێت ئەم کارەکەم ئافرەتە کە دوێتی وەسیەتی ژەکان دوای وەفاتی خۆشی کە هیچ خێزانی ئەویش نەبووە، لەبەرەوەی شەرەف و ناموسی ئەو ئافرەتە لە کەدار نەبێ، ئەو مرۆڤە نەکوژرێ و ئەو مناڵیش کە ئەبێت ئینتیسابی ئەبێ بۆ لای ئەم عالمە موسڵمانە، بەڵام ئەمە پۆش ئەمە لە موسڵمانەوەشێت.
امرو که ایم ام دنیا گریه ام پارکو کدن و سروت و سامانه او بینوتیه که اصل شهر سلیمانیه هیا که یکی لوشتانه که جناب باسه که لبر نبونی لبر فقیری لبر هجاری لبر بیجیگی براسی که اینی پیروز اسلام امانه قدقه که بس امرو که چیه که لکومل خلکانه که تاجرن که تجارن که براسی که اوی رحم بینیانه یعنی من لیکی اکم پرسیل لدورو بری متقی کرکوک و تی مامو سای برس ایمه لگل با عیقا صلی تر مانگانا نود ورا گرین یعنی ورا سیر که لکدوسانی که ایمه یا بسی مان ما بس شش نا بنو مانش بسالی کش برمیل نوت نادنه که او عائل خانواد جوانا لو مالایا که گرمی بیتوه که براسی که ما سرشانی واجبی سرشانی کار بدسانه چون که کار بدس امرو که لولاتی مسلمانه ابیل خوای خوای بترسه بیگو من اما مسلمه لو نعمته دست بیب کم اگر دی قد دی نعمتی من دال او کسانه دی یعنی دلی هر شتیک که ده توی یعنی زور باش قدر و قیمت که بزنی برو لو کسانه بپرسه که امیان نیه که دستیان ناکوه که خوابیان نابخشه نعمتی من دالیش یشکه لو نعمتانی که خوای پروردگار با مروکانی بخشی و با عائله کانی بخشی و با جنوب یا وکانی بخشی و چون دبی او نعمت که دکیوت دستی دایکو باوچه چون معاملی لگل کن یعنی او نعمت جوریا هر وابع هون تیو با آسانی نه تو دنیا و ولو بیگمان یعنی هموزانه کن دلیل قصلا سر و دکن که پیوسته پیچوی من دال بیت دنیا پیچوی من دال خیت او بیلو که او آمدن دال دخیه او چون پرورده دکه چون برهمی دینی چون دیکه امروزی چی یان تاکه چی پرورهم یان تاکه چی ایجابی با کاملگا دبی دایکو باوک کن چون معامله لگل نعمتی من دال کن لگل او نعمت الهی که خوای پرورده پیان دبخشه چون برهمی بین چون بیخنه خدمتی مروایتی او خدمتی جانو دیار براسی ما هموکاتیک و کم مسلمان اگرینو با قرآنی پیروز و با سنتی پیغمبر کمان صلی الله علیه و سلم و بگر سجم پیغمبرانی خوان سلامی خوان لسر بید که چون دعایان کدوکو زکریا پیغمبر سلامی خوان لسر بید هنالک دعا زکریا ربه قال رب هب لی من لدنک ذریه طیبه انک سمیع الدعاء یعن فرمی یریثنی و یریث من آل یعقوب خواهی گیان دعای کدو پارای خواهی گیان داوال لی اکم کم نالی که پاکم پی ببخشی پیش هموشتی که دای کباو کان آنوه که انشاءالله ام گنجولا و کان من پروسی هاو سرگیری انجام دن ایمش ابی ای که لدعا کان من بردوام دعای خیر بید بردوام دعای خیر بید ولی همان که شا داوا بکن کاتی که وکو جناب فرمود انسان ربي لا تذرني فردا وانت خير الوارثين مدعي زكريا بيغمر السلام اخوي لسبي اخوي يا هرب تنيا بجميلا دار علماء وزناني تفسير فرمون زكريا بيغمر السلام اخوي لسبي كدعاي كدو بارايا وبراسي بو بارايا وك جنشيني كي بيغمراتي بي لدوي اخوي ام دعوه بردوام بي يعني نيتك او اند باك بو ذريه طيبه امنا بها المنال بخينه وبلين هالمنال بلا راسه خو دیاره لروان که علمیه که و کاته که خوای جورا او من علیم دایکو با او که آبیت علی به هزارها منوی انسان چندها قابلیتی که که او تو آن بترکین. بله. خوای جورا اختیاری اکال لناو هر مکانی که کوته اختیاری کدوم کمنو تو آوا ببین. کمنالک که کج بیا کربی بی بخشه بدای کوبا و که که وقت اختیاری خوای پروتگارم بلام دیار عینی پای کی پیروز اسلام کاملا مافو حق و حقوقی داو بسر دای کانو باو کان دا پیش همش تی دای کانو باو کان مافی عنه حقی عنه که عبید حقی منال رچاو بکن برچاوی بگرن بجوانی سیدی بکن و برنامه رجیب و بکن ولی همان که شکاتی کش که گوره بون اولاد کن او من لیاد نشه که اوانش حق و مافی عنه دای کباوک اولاد کن لگل دای کباوک چون ببن بلا ما وکاتی دست بیا که بعلق بون که گوره بون بلا ما وی که گرین گبر راسی پیش هموش تیک ابیت ام دای کباوک ام مسئولیاتی گوره اکویت سشانی کرکان ابی بگرن و انکحو الایام منکم من عبادكم والصالحين من عبادكم إن يكونوا فقراء يغنيهم الله من فضله خواني قولا فرمي إيوة إيوة يعني روى كاتب أو كان كشان وباو كانوا كران كإيوة كشكان تان بدن بكسيك صالح من عبادكم والصالحين من عبادكم لصالح كان
اختیاری کچێکی چاک بنەماڵەیەکی باش و هەروەها کوڕێکی چاک ئەو کاتە ئەوە نقطەیەکی زۆر ئەساسە. هەموو کاتێک دادەیەک کە ئەوێتی شو کامزانە شوەکە بکێ و ئەو کوڕش کە ئەوێتی ژن بێنمزانش کێ ئەهێنێت؟ ئایا ئەم ئافرەتە ئەهلی ئیمانە کە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەفەرمێ تونکح المرأة لأربع لمالها لحسبها ولنسبها ولدينها فاصفر بذات الدين تربت يداك الدنيا متاع وخير متاعها المرأة الصالحة كواتل يرى دائما تيجين عيني باكي بيروز إسلام زور بلاي وغرينجا كباو كان تدايك يكالب جيرن بو أويك أولادي باش يعني بي تبنا معليه كالب جيرن كبزان أمن على بزوري لخالوان يعني شي أبي أو خالوية شي بي ئایا نوێشکێنە دیندارە خواناسە بەڕێزە محتەرەمە؟ ئایا کەسێکە کە شیاوە بۆ ئەوەی کەسبی ڕۆژ ببێتە ناو کۆمەلگا و مشتەمەعەوە سوود و قازانجێکی وەهایی هەبێت کە مشتەمەع ڕەحمەتگۆیی بکەن. ئێمە من زۆر جارەڵم ئینسانەکان ناوێ مرۆڤێکی بچووک بەکەم بزانن، چونکە سەیرەکەی هەر مرۆڤێکە ئەبێتە داهێنەری شتێکی جوان، تایارە بێ، کارەبا بێ، ئاو بێ، پرد بێ، قیتار بێ، حەچی شتە جوانەکانە مرۆڤێکە و فکر و عقڵ و ژیری و هەندەسە و ئەندازیاری ئەم کەسەیە ژیان خۆشەکە، دنیا خۆشەکە. کەواتە ئەو مرۆڤە کەم نییە، تۆش بە کەم سەیری مەکە. ئەوە لە دوایە ئەبێتە مرۆڤێ ئەبێتە گوڵێک، بۆیە ئەبێ وەکو ئەووتراوە ئەڵێ گوڵبە. گوڵبە بۆ ژیان، درگمە بۆ ژیان، کەواتە هەشمانە بەڕاستی جاری وا هەیە گوێ ناداتێ مناڵێکی لار و لەوێر خراپ سەقەت. ئێمە بەڕاستی کاکە بەختیار وەکو ئەوەی کە ئێستا لە وڵاتە ئەوروپیەکان بە جوانی لە حەزانە و لە پەروەردەکردن و لە ڕاهێنان و لە بەخێوکردن ئەوان لیان زانیوە لە ئێمەیان بردەوە، لە ئێمەیان برد، لە ئێمەیان برد. ئیمامی عومەر ڕزا و ڕەحمەتی خوای لێبێ یەکێکە لە خەلیفە هەرزیرەکەکان، لە خەلیفە جوانەکانی ئیسلام دە ساڵ و ئەوەندە حکمی کردووە. یەکێک لە ئیشەکان ئەوە بکەم ڕاتب و مەعاش و موچەی بڕیوە بۆ مناڵان، بۆ ئەوەی کە ئەو دایکە بەخێویکە، وەکو ئێستا نەبێ کابرا هاوارکە و ڕاکە بە شوێن بەخێوکردنی مناڵەکەی چ لە شیر و چ لە ئەشیاکانی کە کە پێویستی پێیەتی. یعنی ئێستا ئەمڕۆکە حکومەت لە موچەیە ئەمانش کە داناوە ده هەزاری بۆ داناوە بۆ مناڵە کە باوەک وەری گرێ و ئەگەر موچە خۆی ئەی ئەوەی کە موچە خۆن نییە، ئەی ئەوەی کە فەقیری، یعنی یەکێک لەوانە کە من بیسم وتیان لەبەرەوەی کە لەسەر شیری قوتو لە کەلار گەنجێک حکم دراوە، نازانم چەند ساڵێک حکمیان داوە لەسەر دایبی و قوتوێشی لەسەر قوتوێش. یعنی بەڕاستی ئەگەر ئەمە ڕاست بێ، من لێرە وەکو مامۆسایەکی ئاینی ئەیڵێم، وەڵاهی ئەگەر زی لە من کداوە یەک فەدەشی زیاگردنی ئازابێ، چونکە ئیمامی عومەر لە سەر دەمە زێڕینەکانی خۆیان حکمی دەستبڕینی لابت لەسەر چی؟ لەسەر ئەوەی کە کابرا ئەگەر بچوایە تۆزێ لە دەغڵودانی بدزیایە بەسی تێربوونی خۆی و ماڵومنات دزی، ئەوە حکمی لەسەر لابرد. یعنی بەداخەوە ئێمە ئەمڕۆ کە لە پێناوی ژیانێکی ئاسوودەیە کە هیچ نەوێ نیمچە ئاسوودەی ڕوبعێک نیو ئاسوودەی، یعنی بەداخەوە کە هەموو وڵاتان چاوێن لەسەر وڵاتی ئێمە و عێراق و وڵاتە پڕ خێر و بەرەکەتەکانە کە ئەمڕۆ کە سەیرەکەی ئەم شتانە نابین. ئینە ئەو واجبانە، ئەو حقوقانە باوک پێویستە لەسەر شانی ئەبێت و عقیقی بۆ بکە، حوتم وەکو کودەواری کاتی ئەبێ لە دایک ناوی بنێ بسم اللهی لێ بکە، کاتی چوونە لای خێزان بین ژنومێت پێغەمبەرەکەمان صلی الله عليه وسلم فەرمی لەو کاتیشا پەنام بگرن بخوا بۆ ئەوەی شەیتان زەفەرتان پێنەبا، بۆ ئەوەی کە کەسێکی ساڵع بێ، بۆ ئەوەی کە سبەی ڕۆژ حتا لە عقیقەیان لە فەزڵی عقیقە و حەوتەم کردنە. ئەفەرمێ یەکێک لە بەرەکەتەکان ئەوەیە کە شەیتان دەس و چەپۆک ئەهێنێ بەسەر ئەو مناڵە ئەیگرێ و نایە لە سوود و قازانجی هەبێ بۆ دایک و باوکەکەی، بەڵام کە عقیقەت بۆ کرد و حەیوانە بۆ سەربڕی، حتا ئەگەر بە قەرزیش بێ بۆی سەربڕی بۆی لە دوایە سوودی هەبێ، یەکەم بۆ خۆی و بۆ دایک و باوکی، چونکە ئەو دوانە زۆ زۆر گرنگن، چونکە ئەم گوڵە لەو ماڵەوە دەرەچێ لە دوای ئەوە گەڕەک و هەروەها شار و هەروەها وڵاتێک و بگرە سەر جەم بەشەریەت سوودی لێ بینێت. کەواتە واجباتی سەرشانی دایک و باوک وەکو نیعمەت، بەڵێ نیعمەتێکی جوانە کە ئەولادی بەخشی کە بەڕاستیەکە بێ ناوێکی جوانی لێ بنێ. بەڕاستیەکەی بەداخەوە ئێستا ئێمەی مامۆسایانی ئاینی کە ئەچینە ناونان ناوی وا غەریب و سەیر و سەمەرە ئەبیسین لە قامووسەکانە بگەڕێن. زۆر جاری وایە پێڵم برای من چاوی من ڕۆحە شیرینەکەم ناوێکی جوانی لێ بنێ کە سبەی ڕۆشانازی پێوە بکرێت. و لە هەمان کاتە سەیری کە ئیسێ دایکی مەریەم بۆچی ناوێنێ مەریەم؟ مەریەم یعنی عابدە، یعنی خواناس، مطیعە، یعنی کەسێکی دیندار. ئەی باشە بۆ مەریەم ناوێکی ناشرینە کە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمێن خەیر و نیسائی العالەمین،
چاکترین ئافرەتانی عالم مەریەمە یەکێکیان ئاسیا خاتونە خەدیجەی خێزانی پێغەمبەرەکەمان صلی الله علیه وسلم کە خوایان چوار کچی پێبەخشی لەو دایکە بەڕێزان کە بەڕێزەوە ئەوەندەی خۆشەویستن پێغەمبەر صلی الله علیه وسلم کچەکانی و کاتێک کە فاطمە ئەدا بە ئیمامی علی کوڕەکانی ئیمامی حەسەن و حوسێن لەسەر مینبەریەتە خوارەوە لە دەرگای مزگەوتەوە ئانهێنەوە ئان خاتە کۆشی خۆی و باوەشی خۆی و بۆنیان پێوەکە ئەچنە قڵاندۆشکانی پێغەمبەرەکەمان صلی الله علیه وسلم بۆیە ئێمە بەڕاستی ناو جوانەکانی کە پێغەمبەر صلی الله علیه وسلم ئیمامی حەسەن کوڕە گەورەی ئیمامی عەلیە ناویانە حەسەن یعنی جوان یعنی چاک و هەروەها ئیمامی حوسێن لەبەرەوەی کە برا بچووکە ناویانە حوسەین یعنی کەمێک لە حەسەن جوانتر یعنی زۆر جوان یعنی سەیرەکەی ئەم ناو جوانانە ئێستا کەم بۆتەوە یعنی ئەگەر کوڕەکەی ناو بنێ حەسەن و حوسێن و عەبدوڵڵاه و عەبدوڕەحمان و ئەحمەد و ئەم ناو جوانانە بەلا وەڵاهی کاکە کاتی نماوە يا كشكي كشكي كش جوانا كاني في غمص الله عليه وسلم رقية كلثوم وهروها زينب فاطمة أمنا وجوانانا عائشة كخزاني في غمر صلى الله عليه وسلم كشي برزي إمامي أبو بكر الصديق رضا ورحمة إخوان لي يعني إما باو با فيران من شانازيان كدو بنا وجوانا كان وانا كلا صحابه وياراني في غمر صلى الله عليه وسلم ستشاوان قتب وجناني في صالح يجبون أفرتاني في نمونيبون ولا سيرك لم يجوي كل ده بقرة إيسا من تحدى كم آدي بستو أو اندس على سي سالة أفرتي كي ناوداري كدن بيبلي أفرت من هي قال طبا بياوكا قال طبا خزان وعائله وخانواده اكا بداخ وخانواده عائله لدايكو لباوكو لكچو لكور بيقدي لبابيرو دا گور بيقدي ابم جوانيانا جيان جوانا ابم جوانيانا بم باش بمشت جوانانا براسي جيان خوشكا كا باختيار كواجبا كان ايما بزاني هر كسه كلكم مسؤول ومسؤول عن رعيته والمرأة مسؤولة عن رعيتها يعني امانة ايما بزاني كبيغم صعان سنة فرحموتان بربسيار تيتان هي هل اونين نان دورسكي هل اونين يجلو بركي بلكو پرود كدن جوان قسا كدن سلام كدن بدين ان بومز گو اس من ليرو عالم كركان مان كچكان مان ادي دايكان كچن خوين اماده كدو لقل كشكان يانا لقل كركان يانا كرم روليان ور باچ بومز گو الله جمعه چن جوانه ناوي ايما اچيت ناو سجل كپرود گاري مهربان فريشتي گوري خوي انيريت لبردمي مزگو تكانا اوا كاك بختيار اوا محمد لقل خوي نوكيا هات سجل ناوك أنسرية أمريزة سبيروش برهمكي أبينينوا أم بركتش أو سكينتك أباريت لروجي جمعة بسر خوتا بسر مارو منالطة لصالحين علين تشي كاتي لجمعة قرأيتو أقر منالك النهات يا خيزان يا كشكت بوين كرابو دسل بينا بس السريا با بركتي روجي جمعة برسري مالو منالك الكبد يعني او انت روجي جمعة بركته خير دارو تشاكي وبو اوي منالكش واجباتي سشان مروا اولادكم بالصلاة وهم ابناء سبع في غمصة عصنا فرمي أمري أن بيبكن لتمني حوصالي وفيري نيجي أنكن فيري روجي أنكن لقال خوتا أنا بياني نقصي خوش يعني بوكن هل يعني بنين لشكي جوان لسركة وكو دايككا دايككا قال طبا لشكو حجاب وجلو برقي الشرعي نكاد هتاو كشك جوابك سبيرو لو أنا كشك خلاب يدرش بمسا حسن كما زور كما وبلا يشي لوشتا كاريگراني كا كاريگري هي لسر پرورده كردني من دال لسر برهمهناني من دال لسر انتاجي من دالشي باش دایکە زۆر زار پێدوانی مامۆستا با بڵین باوکی منداڵەکە با بڵین کوڕێک کە ئافرەتێک هەڵدەبژێرێ زۆر جار دەشێ ئەم هەڵبژارنەی هەڵبژارنێکی عەفەویانە بێ هەڵبژارنێکی نەفسی بێ هەڵبژارنێکی حەز و ئارەزوو بێ تا ئەوەندەی هەڵبژارنێکی استراتیژی بێ با بڵین هەڵبژارنێکی دوورمەودا بێ و هەڵبژارنێک بێ تۆ سەیری ئەو بکەی کە سپەینی ئەم ئافرەتە دەبێتە دایکی منداڵەکانی تۆ و دەبێتە پەروەردەکاری منداڵەکانی تۆ و دەبێتە ڕاعی منداڵەکانی تۆ ڕاعی منداڵەکانی تۆ یعنی پێویستە ئافرەتێک هەڵبژێری کە لە قەدەر ئەوە بێ کە سپەینێ کۆمەلگا لەسەرشانی بێ کە سپەینێ نەوەکانی کەس تاکەکان دەخاتە خزمەتی کۆمەلگاوە ئەمانە بتوانن کۆمەلگا بەرن بەڕێوە دیارە کاکە بەختیار پێشتر پێش وەخت کە دەستمان پێکرد قسەیەکم کرد کە وتم ئێمە خاوەنی پەیامێکی جوانین بەرنامە ڕێژی بۆ هەموو ئیشەکانمان کراوە یەکی لە یارانی پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمی سوێن بێ بەخوا پێغەمبەر صلی الله علیه وسلم وەفاتی نەکرد تاوەکو فێری کردین کە چۆن قومێ ئاو بخۆینەوە کە چۆن بچین سەر ئاو بکەین و بێنە دەرەوە یعنی هەموو شتەکە لە ئاینی پاکی پیرۆزی ئیسلامە بەرنامە ڕێژی بۆ کراوە وەکو ئەوەی جەناب دەفەرمێ پێغەمبەرمان صلی الله علیه وسلم و قورئانی پیرۆزی پیرۆز ئیشارەی بەوە کردووە کە کی هەڵبژێری ئافرەتانی صالحە ئافرەتانی دیندار ئافرەتانی کە خوای پەروەردگار
که او بهره ای پی بخش من که رویان لدین و لخوا پرستی و دینداریه ما مستحق قوزه علی راوی که دفرمه که تو چی جن بینی برو دای چی بخواسته مثل چی کردی جوان من هیا ویجو ما بسی ارزانه دای چی چه افردی چه غصنه چه افردی چه خاندانه تزوجو الودود الولود يعني اما زول حديث ما من جاء منكم من ترضون دينه وخلقه فانكحوه اما بو بيامن كافرتان كي صالحه قران كي صالح ودين دار وخواناس وخروج برزمن او كي جناب دي فرمي بيغم صلى الله عليه وسلم كفرمي فظفر بذات الدين افرتي كي دين دان هل جاء خو افرتي دين دارك شني جو النبي شني حسب نسبي نبي بيغم صلى الله عليه وسلم فرمي بولن كديني خلقي العام بو تشوش جنين يا هل لبر خاتي جوانيه يا هلا برخاتي عشرته يا هلا برخاتي دولمانيه بس في غنص عن سنه فرمي لبرخاتي دينك يبينن شنو كديني هبو لو انا دولمان به لو انا حسبيها به لو انا شجوانشه خو جوانشه بلا فرمي تربت يداك يعني تو دس تشو بنعمتك زوج جوانا في غنص عن سنه الحديث كان فرمين افرتي صالحي دين داري خواناس او افرتي ان نظرت اليها اسرتك او افرتيكا ادوي بخوازي بزانك كوكو بيشل بس ما كان بيغنص عصن فلمي ودود به يعني ميت خوشويز به يعني داي كانوا باو كان بيس لسشان يا كشي خوي غوري بيانا بخشي بيام له دادكم خوش ككم كشي شيدينكم تو كخوي غوري بخشي وتي بمن حق هي شوكي بلا حق شي هي ما فكاني مير دكش بزاني كاتك كايشتا او راد اس ام ال بروسيخ عندنا بداخه ولا بروديا لجامعيه يعني هيج بابتك ماني بداخه والا ما قال لكلياتي اسلامي لمعاهد اسلاميه كم يقبخن الحقوق الزوج وزوجه وشار زابون لويك كتبوشي دروز بخوي غوري بوشي كشي دروز بوشي لوكر لوري زانستي لروي بالورديه و وكو برز دا ماجت بكرتا هيش تك ماني او پیوست به پرورده کردنی یعنی چون کرک و کچیک دگن بیک چون بتوانن لعیله حل سکوت پیاو چون ماماله لگل جن که و جن چون ماماله لگل پیاو که براسی اما شاغیده چی گوره و بابلن بی سروری دروس کرده لپیکوانانی خیزن من الان مگر حد کاتی کچو کره ویستیان بله. هاو سرگیری کن بر رأی من اگر او دایکو باوکانه بگیوی من کن اگر مال نگ بی اگر هفته یک بی اگر در روش بی اگر دو مان بید بابين وكو چون معاملة الزواج كان على مكان بيشت بالا قال يا هدو كان بچنا خزمتي ما مصايكي برسك الحمد لله شاري كدوسان من براسي بريتي لمزقوت وبرودة من هي وما مصايب رز من هي وكتابي زور جوان من هي كبال زمان الشرينكي كردي باسي ما في آفرت وحقي جن وحقي بياو وهدو كان تواكري يكترين باس کراوه بو اوی کفیر ببن که که هلوه به هرمی که نمید بگو من ماموستا جان زور سپاس ببرز ماموستا محمد احمد زنایی اینی من دو من کردی سپاس دکین ماموستا بینران و بیسرانی عزیز و خوشوی سپاس بو ایوش که تاکو هم ساعته لگل ایمه بون خواهی پروردگار همیشه لخیر و خوشی دا ولاتک من بهیلتا و ولات من همیشه وکو امسال پاراو الحمدلله لرگی بهوی باران و بفر و بلاتمان ترو پارا و او هيا ان شاء الله هميشه لخوش و خير و نعمت دابين بخواه گورتان زفيرين خواتان لگم